11مین فستیوالی فیلمی دوهۆک دەست پێ دەکات کە ساڵانە کار و چالاکیەکانیان لە مانگی 12دا دەست پێ دەکات. چەندین فیلمساز و دەرهێنەری کورد و جیهانی تیایدا بەشدارە بن. بۆ ئەم ساڵ نزیکەی 180 فیلمی کوردی پێشکەشیان کردووە تا لە فستیڤالەکەدا بەشدار بن و فیلمەکانیان پێشکەش بکرێت و لەگەڵیشیان نزیکەی 500 فیلمی بیانی پێشکەشیان کردووە بۆ ئەوەی کە لە فستیڤالی دوهۆک کە بۆ فیلمە ساز دەکرێت لە مانگی 12دا پێشکەش بکرێت. بۆ ئەف ساڵەژی وەکو هەر ساڵ وەکو نەریتێک وەکو عەرفێک ئەف ساڵە وڵاتی میوان وڵاتی هندستانەیە. طبیعی ئەم کێفخۆشین کە وڵاتێکی وەکی هندستانە ئەوروکە میوانێ گەڕای ئازێبتن. وڵاتی هەندێ یان وڵاتی هندستانێ وڵاتێکی گەلێکی دەوڵەمەندە تایبەتجی دووارێ سینەمایەدا. تشتی دلخۆش کرد ئەو بوو و ئەوەم خۆدا خاست کرد ئەوە ماوەی 2 ساڵەیە کە ئەوان هاتن چوون و بزاو و هەوڵێت تۆ بەردەوام بوون و ئەو بنە بەشێک ئەمشین بژین فیلمە بیستەڤاڵە دۆکێ. طبیعی بتنێ بەشداریەوە بتنێ نە بەس بلوکێکی فیلمایە بەلکو بەشداریەوە چەندی چاڵێکی دیێژ. ئەمە خۆشی زەنگینیە بۆ فیلمە بیستەڤاڵێ. پڕێکێکە فەرمی ئەم بژین لەگەڵ قونسڵخانە وڵاتی هەندێ هەولێرێ بە چەندین دانوستاندن کردین. ئەوەش خۆ بەڵگەیە بۆ هەندێک و بیستەڤاڵە دوو چەند ڕەنگ و دەنگی وێ گەهشتە چ ئاست. مژارێ دی مژارێ بیستەڤالێک و ئەف ساڵەژی مە مژار پشتی خواندن و دیراسن چەندین کۆمبۆنا. ئەف ساڵە مژار وەرزشی ئان سپۆرتە کۆم هەمی زانین کۆ وەرزش یان سپۆرت تێگەهەکی گەلێکی بەرفر هەیە مازنە و ئەف تێگەهەیەکی جیهانیە و وەرزش گشتی ئەف کە دێ مژارێ مە بتن وەکو فیلمە بیستەڤاڵ و بۆ ئەوی بەرنامەژی مەکارن پێشەنە شتادێ هەبن و ئەم بشێن پتر ئەوی مژاری دەوڵەمەند دەکەین و ئەم بشێن پتر ئەم نزیکی ئێک بین کە چاوەشێن ئەموی مژاری لەگەڵ سینەمای تێکەلکەین هەرچەندە وەکو دیرۆک وەکو وڵاتن ئەوروکە دەوڵەمەند دوارێ سینەمایدا چەندین بەرهەمە هونەری دەستکردنە گرێدای وەرزشێ. تقریبا 180 فیلم بوومە هاتن. شوان 180 گەل لجنە سلکشنێ ئەمشیان 46 فیلمە جێبگیرین. شوان 46 فیلمە هیچ پێ نەبن مە 2 بەشت هەین. بەشێ پێشبڕکیە هەروەسا بەشێ نیشاندانێ. بەشێ پێشبڕکیە نکەدێ بووە بێژم فیلمێن درێژ دێ دەست پێکەین. مە 8 فیلمی درێژت هەین ئەف ساڵەدا دێ پێشبڕکیە سەر 7 خەڵاتەکەن. خەڵاتێت مەژی بۆشترین فیلمە هەروەسا بۆشترین ئەکتەرە بۆشترین ئەکتەرۆکیچە سینۆریۆیە دەرهێنانە هەروەسا مە خەڵاتێ فێبرێشی جیهانیە هەی دگەل خەڵاتێ پارێزگە هەی. ئەس دێ بووە فیلمێت بەشی بیانی ڕۆگەینم گوش بە 570 فیلم بۆ ماهات بین ژوانە پتریانە بڕێەوە وێبسایتی بین بەس گەلک جۆرە ئەم فیلمێت تایبەتش فەستیڤالی جیهانیژە کە تەڵەبت کرد. بەشی فیلمێن درێژ یەت پێشبڕکێ مە نە فیلمت هەین دێ پێشبڕکێکم بوو 2 خەڵاتە خەڵاتێ کو مەزنترین خەڵاتی فەستیڤالە یۆلمازگونەی هەروەسا خەڵاتێ نیو تالنت ئەنی ئەڤین گەنجن فیلمێکی چێتکەن.